ئەچینە لای تەوەرێک کە پەیوەندی هەیە بە قسەکردن، بەڵام کامێک لە قسەکان ئەو قسانەیە کە لانەیە ڕاست نەبێت، واتا بەداخەوە واتا ئەو قسانە ئەگرێتەوە کە درۆیە. زۆر جار لانەیە ئێمە بەلامانەوە زۆر ناخۆش بێت کە کەسێک خەریکە ئەگەر قسەمان بۆ کا قسەکانی ڕاست نەبێت و درۆ بێ، بەڵام دەوترێت لانەیە ئەم کەسە هۆکارێک لە پشت ئەم درۆانەیەوە بێت. هەندێک جار لانەیە خوو بێت، هەندێک جار کۆمەڵێک پەروەردەیی بێت هۆکارەکان، یان کۆمەڵێک هۆکاری دیکە لە پشتیوە. ئێمە لە تەوەری ئەم بەشەمان قساکەین لەسەر ئەم هۆکارانە لە لایەنە دەروونیەکەوە، کەسێک لە چ بارودۆخێکی دەروونیایە کە پەنا ئەباتە بەر درۆکردن، یان هەندێک جاریش پەنابردن نییە لانەیە ئەم ڕێگەیە هەڵبژێرێت، هۆکارەکەی لە ڕووی دەروونیەوە ئەگەڕێتەوە بۆچی و هەروەها لەگەڵ کەسێکی لەم جۆرە بەڕاستی چۆن مامەڵە بکرێت بۆی کە هۆشیار بکرێتەوە. هەنێک جار کەسەکان ئەوەندە ئیتر ئەبێ بە بابەتێکی هەمیشەیەتیانە کە وەک خوویەکی لێهاتووە بۆیان و تەنانەت ئەگەر ئەشتوانن قسەیەکی ڕاست بکەن ئەوان هەر پەناوەنە بەر درۆکە. کەواتە ئەمە هۆکارەکەی ئەگەڕێتەوە بۆچی. لەسەر ئەم بابەتە دێین بە میواندارەتی بەڕێز ئارام میرزا، بەڕێزیان توێژەری دەروونین. کاک ئارام سڵاوت لێ بێ، زۆر بەخێر بێیت. سڵاو لە ئێوەش بەڕێزم، زۆر سوپاس. کاک ئارام کەسێک کە درۆ هەڵئەبژێرێت یان پەنا ئەباتە بەر درۆکردن لە لایەنی دەروونیەوە لە چ بارودۆخێکایە کە ڕێگەیەکی لەم جۆرە هەڵەبژێرێ؟ بە دڵنیاییەوە درۆکردن دیاردەیەکە کە مرۆڤ وەری ئەگرێت لە تەمەنی مناڵیە بەهۆی پەروەردەیەکی سەقەتی ئەو مناڵەوە بۆ لەبەرەوەی نەتوانراوە لەگەڵ تەمەنی خۆیان بڕۆی. دایک و باوک ئەبێ لە پەروەردەکردنی منداڵدا لەگەڵ تەمەنا بڕوات. وەختێ زیادەڕەوی کرد، مەسەلەن مناڵەکە تەمەنی 3 بوو، ڕەفتاری 5 ساڵیمان لەگەڵا کرد و ئافەرین ئافەرینمان لەگەڵا کرد و وامان لێ کرد تەمەنی خۆی بەجێ بێڵێ بچێتە 5ەوە، مەجبور کە گەورە بوو ڕەنگە هەمووی نا ئەمە وای لێ بکا کە شتێک پیشان بدا لە خۆی زیاتر، بۆ لەبەرەوەی 2 ساڵ غەدری لێکراوە بە مناڵی. ئەم 2 ساڵە وای لێکە شتی زیاتر بڵێ، مبالغە بکە، هەندێ جار درۆ بکە. بە عەکسیش بە پێچەوانەیشەوە ئەگەر مناڵێک بۆ نمونە تەمەنی 5 ساڵ بێت، ئەمە نمونە تەوان هەموو تەمەنەکان ئەگرێتەوە، تۆ ڕەفتاری تەمەنی 3 ساڵی لەگەڵا بکەی بچووکی کەیتەوە، ئەم بچووکیەش کە گەورە بوو لە گەورەیە خۆی بە گەورە ئەزانێ و کەچی بۆچوونەکانی ئەو بۆچوونەی دایک و باوکی تیا بووە بە پرنسیپ. ئەم پرنسیپە وای لێکا داوای لێ لە مامەڵەکردنی کەمتر لە حەقیقەت باس بکا. کاک ئارام دیسان ئەکەوێتەوە هەندێک جار ترس لە مامەڵەکردنی دایک و باوکیش وا ناکات منداڵەکە فێری ئەمە بێت کە بۆ نمونە درۆ ئەتوانێت پارێزراوتری بکا؟ بە دڵنیاییەوە ترس یەکێکە لەو هۆکارە زۆر ناشیرینەی کە نەک هەر مرۆڤی مناڵ بگرە مرۆڤی گەورەیش وا لێ ئەکا پەنا بەرێتە بەر درۆ. تەنانەت لە شتە باشەکانیشا لێرەیە تەبعەن درۆ بێ بڵێن درۆی ڕەش و درۆی سپی. درۆی سپی زۆر جار چاکە. بۆ نمونە من وەختێک هەڵواسراوم بۆ تەعزیب درۆم کردووە، یعنی ئەترافم نەکردووە. چەند جوانە ئەتراف نەکردن، چەند جوانە ڕێزم لە پرنسیپەکانی خۆم و مەبدایەکەی خۆم و حیزبەکەی خۆم و نەتەوەکەی خۆم گرتووە. خۆ درۆم کردووە، بەڵام درۆکە درۆیەکی سپی جوانە، دەرهاوێشتەکەی جوان ئەشکێتەوە بەسەر هەنێک جار ڕەنگ بۆ نمونە خوێنی لێ هەڵەسێ، کێشەی لێ کەوێتەوە، هەنێک جار ناچاری ڕاستیەکە نەڵێی. بەڵێ بەڵێ، بێجگە لەوەش ئەویش هەر بە هەمان شێوە درۆی سپی پێوترێ. بەڵام ئەوەی کە گرنگە لێرەیە باس بکرێت درۆ ڕەشەکانە، ئەو درۆیانن کە من ئەباتە پێگەیەکی نامستەحەقی خۆم، کۆمەڵی خەڵکی کەی تیا زەرەرە بینێ. ئەمەیە کێشەکە. ئەمەش لەو کەسانە ئەوەشێتەوە کە دەروونیان ناساغە، دەروونیان دروست پەروەردە نەکراوە. هەشە کاک ئارام هەشە داوای لێبوردن نەکەم، هەندێک کەس هەیە درۆزن خووە، بووە بە خوو بۆی، بۆ لەبەر لە سەرەتاوە کەمێ درۆی کردووە بە مناڵی، یا با بڵێین تەمەنێکی شەیە، دوایی باسیەکەم کە درۆی اعتیادیە لای لە تەمەنێکی مناڵیە. ئەوەندە درۆی کردووە بە مناڵی دایک و باوکی پێکەنیون و تەشجیعیان کردووە، ئەوەنێ بۆ بە نوکتە، بۆ بە خوو بۆی، لە گەورەیە هەر نازانێت درۆ نەکات. درۆ لە کاتی بە ئاگایی ئەنجام ئەدرێ یان تۆ باسی ئەوە ئەکەی ئەڵێی ئەمانە دەروون نادروستن. جوانە. باشە بەس درۆ زۆر جار لە کاری بە ئاگایی ئەکرێ. دوو جۆرەیە. درۆیەک هەیە لە دنیای ئاگاوە دەریەت، دانەیەکی کەشیان هەیە لە دنیای نائاگاوە. دنیای نائاگا ئەو نەخۆشەیە کە باسمان کرد کە دەروونیان نەخۆش خستووە، کە دەروونیان وا لێ کردووە زیاتر لە پێگەی خۆی باس بکا یا کەمتر لە پێگەی خۆی، هەردووکی درۆیە، لە پێگەی خۆی دەرەچێ. ئەمەیان لە دنیای نائاگایە و پێویستی بە چارەسەری دەروونیە. بەڵام یەکێکی کە هەیە عن قصد بە مەبەست بە مەبەست درۆکە ئەمەیان ترسناکە ئەمەیان خەتەرە بە مەرجێک مەبەستەکە تیایدا دەرهاوێشتەکەی زەرەر ببەخشێ ئەگەر زەرەر نەبەخشێ بە مەبەستیش درۆی سپی بە مەبەستە هەمووی هەموو درۆیشی سپی بەمەبەست بەڵام جوانە بۆ لەبەرەوەی کێشەیەک چارەسەرەکەی کێشەیەک گەورەتر بێتەوە لەبەرەوە درۆ ئەو جۆرانەی هەیە و بیشمانەوێ و نەشمانەوێ کەس نییە لە دنیادا بە ڕای من هەڵبەتە دەروونناسی ئەڵێ زۆرینەمان بەس من ئەڵێم کەس نییە درۆی نەکردبێ لانی کەم سپی. باش کەسی واشمان هەیە هەنێک جار کاتێک کە درۆکات ئەوە نە بە کەشخەی ئەم درۆیە کات کە بەڕاستی یعنی کەسی بەرامبەر ئیتر هیچ لە ڕوودا مێنە ناچار باوەڕی ئەکا. ئەوە جوانە وازی لێ بێنە هەر درۆ بکا. بەڕاستی ئەم کەسانە زۆر جار کاتێک کە تۆ لەگەڵیانان قساکەیت لە بیریشیان ناچێتەوە قسەیەک هەیە ئەڵێن ئەوەی کە درۆ ئەکا زاکیرەی زەعیفە بەڵام ئەو یەعنی وا نییە دووسێ جار بۆتە گێڕێتەوە شتەکە زۆر فەرقی نییە ئەمە بەڕاستی کەسێک کە درۆ ئەکات زاکیرەی زەعیفە یا ئەمن زۆر ئیستسنان و زۆر جیاوازن. لە کوردەواری خۆماندا بە تایبەتی لە سلێمانیا پێڵێن فشە. شەکە ئەوە نیە زیاتر لە هینەکان پسپۆڕە تایە ئەوە نیە زۆر تیا قاڵ بووە و شتی ڕاستی لا کەمە و دوایەوە هەندێکیان ئەیانەوێ ڕاستیەکان لەگەڵ واقعا بگونجێنن ئەوەش تا ئەندازەیەک درۆ جوانەکانن ئەو درۆ سپیانەن کە هیچ زەرەرێکی نییە و واقیعەکە خۆشەکا تەنانەت هەندێ جار بۆ پێکەنینە. یەعنی کاک ئارام ئەگەر درۆکە زەرەری لە کەس نەدا کەسەکە درۆشی کرد قەینا؟ نەوتوە قەینا بەڵام بارێ و نەبارێ هەیە مەجبوری وەکو خۆی باسی بکەین. ئەوەیان تۆ جەناب باسیەکەی ئەوە چارەسەرەکەی چارەسەری بکەیت. یەکێک لە نمونەکان با من باسی کەم وەڵامی پێ بۆ هۆی هاوکارم سەحەر. یعنی تۆ کەسێک کە یەتە گەڕەکەکەی تۆ پرسیاری کچێکەکە کوڕێکەکە بەڵێ باش ئەگەر تۆ سوور بزانی کەسەکە خراپیشە لە خۆتیەکەی تۆ وایە؟ بەوەیا وتم بە هەموومان درۆ ئەکەین. ئەوەیە درۆیە، ئەوە درۆیە کە هەموومان زۆرینە پەنای بۆ بین کە خۆی پێچەوانەکەی ڕاستە بێ هەرچیەک بێ بیڵێ. ئەی کەسێکی کە ناشرینە بەرامبەرتە قەت پێی ئەڵێی ناشرینی؟ بێگومان نەخێر. ناتوانی. یا مەسەلەن هەڵەکانی، عەیبەکانی، عەیبە زەقەکان تۆ ناتوانی بە ئاشکرا مەجبوری درۆ بکەی. ئەو درۆیەش سپیە. کێشەکان کەمترەکاتەوە. دوایەوە مەسەلەیەک هەیە مەسەلەن ئەو کێشانەی کە من هەمە بیەڵە بیەڵە با خۆم پیا بچمەوە و خۆم چارەسەری خۆم بکەم چون لای منە بەڕێزتان کە پێم بڵێ لەوانەیە ڕقێک لیامە دروست بێ نەکە ڕق لە جەنابێ سوور بم لەسەر ئەو هەڵەیەوە هەمیشە بیکەمەوە ئەو درێ ئەوە نییە یعنی چارەسەری کێشەکە ناکا بۆیە مەجبورم درۆ لەگەڵ بەرامبەرەکەمان بکە بە ئوسلوبێکی دەروونی بە ئوسلوبێکی دەروونناسانە لەگەڵا بجوڵێمەوە چاری کەم ئەوە زۆر نمونەی درۆی سیاسیمان هەیە درۆی کۆمەڵایەتیمان هەیە بۆ سیاسی درۆ ناکا لە دنیادا کام کام وڵاتەی زۆر زۆر بەهێزە زۆر درۆکانیان قەبارە گەورە بە بریقەیشە. جا لەبەرئەوە درۆکان تا چ ئەندا درۆیەک من بە درۆی سپی ئەزانم ئەگەر خەڵکێکیش زەرەر بکات ئەوەی کە قازانجی لێکا زۆرتر بێ لەوانەی کە زەرەرەکەن زۆرینە قازانج ها مرۆییترە مرۆییترە زۆر باش. کاک ئارام هەندێک دیمەنە بینین ئێمە لە لە کوردەواری خۆمانە ئەمە پەنجەی شایەتمانە باشە ئیتر بەڵێ وایە. هەر ئەم پەنجەیەشە زۆر جار تاوانیشی پێ ئەکرێ تۆ ئەم ئەمە پەنجەی پێلەپیتکەی دەمانچەشە وا نییە یعنی هەندێک لەو دیمەنانەی بینین ئەم پەنجەی شایەتمان ئاخرێتە ژێر ئەم پەنجەیە واتە ئەم پەنجەیە چاردەوە تاوانەکە چاردەوە بۆیە ئەو لۆگۆیە کە ویستم هەر ڕوونکردنەوەیەک بێ بۆ بینەرانمان بۆی بزانن کە مەبەست لە شاردنەوەی درۆ یانی وەکو لۆگۆی جیهانی ئەم لۆگۆیە دانراوە ئەمە تەنها لە کۆمەڵگای ئەوروپیشە ئەم پەنجەیە ڕاستە لای خۆمان شایەتمان بۆ موسڵمانە بەڵام بەو پەنجەیە ئەڵێن زۆر تاوان ئەنجام ئەدرێ و زۆر بابەتی ئەشاردرێتەوە بۆیە ئەم لۆگۆیە لە زمانی جەستەیا بۆی دانراوە نیشانە هەیە ئێمە درۆی پێ بناسێنینەوە ینی یەکسەر هەست کەین ئەم کەسە درۆیەکی بەرامبەر کردوین بزانین یان قەبارەی درۆکە ئەزانێ. کابرا درۆیەک ئەکا بۆ نمونە ئەڵێ دوێنێ داینەسۆڕێکم بینی سوورە زانی شتی وا نییە. ئەمە دیارە درۆی گەورە و. زەبەلاحی پێڵە. بەڵام هەندێک وردە درۆ هەیە دەتوانین ئێمە درکی پێ بکەین، نیشانەیەک شتێک هەیە لە ڕووی دەروونیەوە بیناسینەوە. زۆربەی زۆری درۆ سپییەکان ئەناسرێتەوە. مەسەلەن سیاسییەک لە تەلەڤزیۆناکە قسەیەکە ئەگەر دەستی برد بۆ سەری مەسەلەن بە پێی دەروونناسی ئەگەر حەرەکەتێکی ناجۆر لە حەرەکەتەکەی حەرەکەتە عامەکەی بە زمانی جەستە لێکەدرێتەوە. تفێکی قوت دا، کەمێک وەستا، چاوی تروکان، کۆمەڵێ شتەیە دەریەخا کە درۆکە. هەنێ جار ئەڵێن ئەگەر زۆر لوتی خوران دەموچاوی خوران کۆمەڵک نیشانەی لەم جۆرە. کۆمەڵێ کۆمەڵێ حەرەکەت هەیە ئەمانە دەروونناسی بەڵام 100% نییە 100% نییە ئێستا من مەسە قساکەم دەسە جوڵێنم هەست مەبەستم درۆکردن نییە. بەعزێ شتەیە بەعزێ شتەیە ناسرێتەوە بەڵام لە درۆ سپیەکانە ئاسانترە ناسرێتەوە وەک لە درۆ ڕەشەکان درۆی ڕەش کابرا پسپۆڕە تایە کابرا ئەیەوێ چاڵ هەڵکەنێ کابرا ئەیەوێ کێشە بنێتەوە کابرا سادیستە کابرا یا ماشۆنیستە لە هەردوو حاڵەتەکەیا. ئەمانەی کە باست کرد نەخۆشین چین کاک ئارام؟ کۆمەڵێک دەستەواژەت بەدەست ئازارە دەروونیەکانن، نەخۆشیە قورسە دەروونیەکانن. سادیست ئەو کەسەیە کە حەزەکا بە ئازاری خەڵک چێژە بینێ. ماشۆنیست بە عەکسەوە ئازاری بەن چێژە بینێ. زۆرتر بەداخەوە بەداخەوە لەگەڵ ڕێزما بۆ هەموو ژنان لە ژنا زۆرە. یانی کەسانێک لە پیاوە هەیە لەبەرئەوەی هەر لە زەمانی پیاوسالاریەوە تا ئێستا ئەو ئەو نەخۆشیە دەروونیە پیاو وەری گرتووە لەبەرئەوەی سەیتەرەی هەیە بەسەر ژنا ئەو ئەو ژنی لە قاڵب داوە ئەوە ڕێگەی بۆ دانێت چی بکات چی نەکات چۆن تەربیەت بێ چۆن نیە یعنی ئێستا بەدەر لەو کەسانە لانەیە بەداخەوە لانەیە بەو درۆیانە کار و کەسابەت بکەن باسی ئەوانە ناکەن بەڵام لە کەسێکی ئاساییە ئایا بۆ نمونە بەردەوام بوون لەسەر درۆکردن ئەتوانێت نیشانەیەک بێت یان ئەلارمێک بێت بۆ ئەوەی کە ئەم کەسە خەریکە تووشی نەخۆشیەکی دەروونیە بێ؟ ئەگەر بۆی بلوێ ئەبێ بە خویەک بۆی و ئیعتیادی ئەڕوا و بەو شێوەیە ئەڕوا من هەموو ڕەنگە دەروونیشی مرتاح بێ لەوێ کاک میرزا ئەگەر نا نا خود دەوروبەریشی مرتاح کردووە گەر هەموو درۆکان سپی بوون چ کێشەیە خۆشی دوایەوە کێشە دەروونیەکان وەختێک کێشەیە من پێی بزانم هەمە تا زمانێ پێی نەزانم تۆش گوێم لێ بگری چی لە مەسەلەکە گۆڕێ ئینسانێکی نۆرماڵم وەژیم و زەرەر لە کەس نایە بدەم. کاک ئارام ئەگەر کەسێک درۆی کرد ئێستا زۆر جار بۆ نمونە هەر ئەو بابەتە باسمان کرد تۆ لە ڕووت نایە بە کەسەکە بڵێی بڵێ خەریکی قسەیەکم بۆ ئەکەی کە ڕوا نیە من خۆشم سوور سوور ئەزانم بەڵێ بەڵێ بۆ ئەکەی بەڕاستی کەسێک لەم جۆرە ئەبێ چۆن مامەڵەی لەگەڵا بکرێت بۆ ئەوەی کە هەر بەلانی کەمەوە بزانێت بەرامبەرەکە تێگەشتووە. جوانترین شێواز هەڵبەتە نییە بڵێی شێوازێک لە هەمووی جوانتر بێ بەڵام کۆمەڵێ شێوازی جوانمان هەیە لە ڕاستکردنەوەی درۆی بەرامبەردا مەسەلەن ئەڵێ ئەوە سپیە ئەڵێ ئەوە ڕەشە تۆ بڵێ ڕاست دەکەی بەس من سپیەی بینم مەسە من سپیەی بینم ئەو نیە تۆ درۆ ناکەی بۆچوونی خۆت تۆ درۆ ناکەی ڕەشەی بینی بەڵام بەخوا منیش سپیەی بینم چۆن جیای بکەینەوە کاک ئارام کەسێک کەسێک ناڕاستی وتنەکەی لە مەبەستەوە نەبێ یانی نە لە نەزانینەوە بێ. ئێ هەر بەم شێوەیە بە هەمان شێوە بەم شێوەیە چەند جوانە مەسەلەن من لە ئەوروپایە زۆر جار کە زمانەکە فێر بوومە هەڵەی زۆرم کردووە ڕاستە هەڵە هەڵە قەیناکە درۆ نییە بەس با بڵێن بخەینەوە بوارەوە ناڵێ وا نییە وشە ڕاستە ئەڵێ ئا قەزتەوەیە مەبەستە ڕاستەکەم پێ لە منیش فێرەکە و شعوریشی بریندار نەکردوم. هەستیشی بریندار دەکات بۆیە ئەتوانین مەسەلەن مێتودێکی زۆر باشە ئەگەر بتوانین بەو شێوازە هەڵک درۆکە ڕاست کەینەوە بەڵام لای خۆم ڕاستی کەمەوە ئەو بە دڵنیاییەوە ڕۆژە لە ڕۆژان بیری لێکاتەوە کە درۆی کردو ئەگەر هەمان شێواز هەمان دەقە چاکم دەکرد. کاک ئارام زۆر جار باسی سزا و پاداشت دەکرێت لەوەی کە تۆ لە منداڵیەوە فێری بکەی کە درۆ نەکا و بۆ گەورەش ئەوەی کە حەزێکە و لێرەیا کەفی کردووە و ئەیەوێت ئەو کەفە دەرکا یان ئەو پەنگی خواردووە ئەو پەنگ خواردنە دەرکا ڕۆژێک دانراوە بە ناوی ڕۆژی درۆ یەکی چوار ی هەموو ساڵێک وانییە؟ چەند گرنگە بزانین ئەو یەکی چوارە بۆ ئەوەیە کە ئێمە بە ئاسایی درۆ بکەین و هیچ گرفتێکمان نەبێ چەند گرنگیشە بە منداڵ وانییە؟ چەند گرنگیشە بە منداڵ کارتۆنێک هەبوو ناوەکەیم بیر نییە ئەوەی کە ئەگەر درۆی بکردایە لوتی درێژە بووەوە نازانم ئەو ماجد بوو نازانم ناوەکەی چی بوو ئەو کارتۆنە یعنی وێنەی زۆرە یعنی هێستا هەر بنووسە لاین لە هینا ئیە یعنی بە مناڵ بڵێ ئەگەر درۆ بکەی لوتت درێژە بێتەوە خۆی ئەوەش درۆیەکی ترە بەتەکید. بەڵام چەند گرنگە ئەمە درۆیەکی سپییە، بەڵام بۆ ئەوەی کە تۆ مناڵەکەت بیر لەوە بکاتەوە هەر کاتێ پەنای برد بە وتنی ناڕاستی بیر لەوە بکاتەوە شتێکی بەسەریە. جوانە. بە ڕای من دروستبوونی درۆ لای مناڵ تاوانەکە ئەگەڕێتەوە بۆ سیستەمی پەروەردەکەی کە پەروەردە کراوە بە تایبەتی خێزان، لەبەرئەوەی هێشتا لە خێزانایە، خێزان بمانەوێ نەمانەوێ بۆ مناڵ ژینگەیەکی داخراوە تا گەورە ئەبێ، تا وای لێ دێ بچێتە کۆڵان یاری بکات تا ئەوە. ئەگەر دایک و باوک درۆ نەکەن، بۆ نموونە گەر لە دەرگایاندا بە مناڵەکەم نەڵێم بڵێ باوکم لە ماڵ نییە. بەعزێ جار هێشتا بێچارەیە فێری درۆ نەبووە ئەچێ ئەڵێ باوکم ئەڵێ لە ماڵ نیم. ئەمە ئیسپاتە کە درۆ نازانێ. کەواتە درۆ ئێمە فێریەکەین، ژینگە فێریەکە، گەورە ساڵان فێریەکە، چون هیچ مرۆڤێک بە جینات درۆزن نییە. لە سیستەمی پەروەردەوە ئەمەیان وەرەگیرێ بمانەوێ و نەمانەوێ. ئەگەر درۆی کە بکا هەڵەیە، ئەگەر مەسەلەن مێشکی تەواو نەبێ بۆ بڕی ئەوە نەکا بتوانێ چارەسەری کێشەیە شتێک باس بکات، ئەوە مەسەلەی نەقسی عەقڵیە، با بڵێین بیرکۆڵیە. ئەبێتە ئەو بوارە ئەوە نابێتە درۆ ئەبێتە هەڵە هەڵە و ئەوە ئەم دیسان لە سیستەمێکی پەروەردەی جوانە ئەتوانیت خاوی کەیتەوە لە تەمەنێکی کەشەیەکی مناڵ پێشتر ویستم باسی بکەم و ئەوەی ساباش بوو ناتەنەوە یادم کەسایەتی خەریکە دروستە بێ لە کوڕ و لە کچە دروستە بێت لە تەمەنی پێش هەرزەکاری بە چەند مانگێ بە چەند ساڵێکی کەم لە هەرزەکاریە ئەیەوێ کەسایەتی خۆی دەر ئەیەوێ تەمەڕوت بکە ئەیەوێ هەڵگەڕێتەوە لە باوکی ئەیەوێ هەڵگەڕێتەوە لە دایکی ئەزانێ دایکی بتەوێ و نەتەوێ 20 ساڵ لەو گەورەترە دای باوکی 20 ساڵ لەو گەورەترە ئەزانێ کۆنە ئەزانێ شتەکانی بە کەڵکی ئەم سەردەمە کەمتر دێت دێت بەس بە کەمتر بۆیە تەمەڕوت یا دروستە بە تەمەڕەکە تەمەڕدەکە زۆر جوانە ڕاست زۆر مرۆییە ئەگەر تۆ بیترسێنی لەو وەختەیە وست بە تۆ جارە مناڵی وست بە ئەمە وای لێکە پەنا بەرێتە بەر درۆ هەندێ جار و بێجگە لەوەیش لە دەربڕینی کەسایەتەکە ئەگەریش ترسی تیانە بێ و زۆر free بێ و مناڵە هێشتا غروری توشکەیت وتم لە تەمەنی 14 بێ ڕفتاری تەمەنی 20 ساڵی بکات بەتاکیت مەجبورە پەنا بەرێتە بەر درۆ بۆی ئەو بۆشاییە تەمەلەی پڕ کاتەوە. بێگومان. کەواتە سیستەمێکی پەروەردەی تەندروست هەموو مەسەلەکان چارەسەر دەکات. زۆر خۆش.